تێکی ساڵانە لە پشووەکان و لە جەژن و لەو کاتانەی کە ژمارەیەکی زۆری گەشتیار لە شارەکانی خوار و ناوەڕاستی عێراق سەردانی هەولێری پایتەخت دەکەن لە بۆ بەسەربردنی ڕۆژانی پشوو لە نزیکبوونەوەمان لە ساڵی نوێ کە ژمارەی گەشتیار زیاتر دەبێتن لەگەڵ بەڕێزان بەڕێوەبەری گشتی گەشت و گوزاری هەولێر و قایمقامی قەزای قوشتەپە و بەڕێوەبەری کاروباری ناوخۆ سەردانی بازگەی شێراوەمان کرد لەوەی کە لەوێ لەلایەن بەڕێوەبەری بازگەکان و ئەفسەر و کارمەندانی ئێرە لە بۆ بەدواداچوونی شێوازی پێشوازی کردن و هاتنی گەشتیار و میوانانی هەولێر دڵخۆش بووین بەوەی کە پێشتر لە بازگەکان بەبەردەوامی گلەیی ئەوە دەکرا کە خەڵکێک درەنگ کارەکانی ڕایی دەکرێ یان بە زۆرێک دەبێتە مایەی نیگەرانی بەڵام لە ماوەی چەند ساڵی ڕابردوو لە هەموو ئاستەکان ئیش لەسەر ئەوە کرا کە لە بازگەکان گۆڕانکاری باشتر بکرێتن و بە شێوازێکی دروست پێشوازی لە گەشتیار و میوانانی هەولێر بکرێتن ئێمە هەمیشە گوتیتمان بازگەکانمان دەرگای داخلبوونی ئەو شارەیە کە شارێکی باوەشی گەرمە و پڕ لە میهرەبانیە خەڵک و خاکەکەی لە ئامێزگری میوانەکانی خۆیەتی و میوان دۆستە دڵخۆشین بەوەی کە ژمارەی گەشتیار لە شاری هەولێر بەبەردەوامی لە زیادبووندایە لەو چەند ڕۆژەش لە بازگەکان لە 25 مانگەوە تیمەکانی بەڕێبەرایەتی گشتی گەشت و گوزاری هەولێر هاوشان لەگەڵ ئەفسەر و کارمەندانی بازگەکان لێرە لە پێشوازی خەڵکدا دەبن و لە پێشوازی ئەو گەشتیارانەدا دەبن کە سەردانی هەولێری پایتەخت دەکەن دڵخۆشین وێڕای دەستخۆشی کردن لە بەڕێبەرایەتی بازگەکانی ئاسایشی بازگەکان بەو گۆڕانکاریانەی کە بووە لێرە دەبینین ماوەی هەر گەشتیارێک ئەگەر یەکەم جاری بیتن سەردانی هەولێر بکاتن لە نیشینگە تەنها سێ خولەکی پێدەچێت کارەکانی ڕایی دەکرێتن پێشتر دەبوایە هەر سەردانێک جارێکی دیکە لە بابەتی نیشینگە ئیجراعاتەکان بکا بەڵام ئێستا هەر هاوڵاتێک کە سەردانی هەولێر دەکا ئەو پسولەیە کە لە بۆی دروست دەکرێتن سێ مانگ دەتوانیتن هاتوچۆی پێ بکاتن واتە ئەوە بوویتە هۆکاری ئەوەی ئێستا ئەگەر سەیری هۆڵەکان بکەی پێشتر قەرەبارغێکی زۆری لێبوو ئێستا کە بە زۆرێکی دیکەیە بە هیچ زۆرێک قەرەبارغی تێدا دروست نەبووە جێگای دەستخۆشیە بە تاکید پلانی دیکەش هەیە لەوەی کە هۆڵی نوێ دروست بکرێت تا بتواندرێتن بە شێوەیەکی دروستتر و باشتر پێشوازی لە میوانەکانی هەولێر بکرێتن ساڵی ڕابردوو ژمارەی گەشتیار لە بۆ هەولێر بەرز بووە بە جیاواز لەگەڵ ساڵەکانی ڕابردوو کە لە 23دا زیاتر لە 3 ملیۆن گەشتیار سەردانی هەولێری کردیە بۆ پێی ئەو پلانەی کە بەڕێبەرایەتی گەشت و گوزار هەیەتی لە هەموو ئاستەکانی سنووری پارێزگای هەولێر ئەو پلانەی هەیە ژمارەی گەشتیار بەرزتر بکرێتەوە چکۆ بە تاکید هاتنی خەڵکی شارەکانی دیکە لە بۆ هەولێر دەلالەتێکی گەورەی ئەو ئەمنیەت و ئیستەقرارەیە کە لە هەولێر هەیە و دەلالەتێکی گەورەی پێشکەوتنەکانی هەولێرە دیمەنە جوانەکان و شوێنە گەشتیارەکانی هەولێرە و سەنتەری شار و گۆڕانکاریەکانی کە لەو شارەدا بووە بۆ تەمایی جێگای دڵخۆشی خەڵک کە لە شارەکانی دیکە سەردانی هەولێر بکاتن حکوومەت یارمی کوردستان بەرمەبنای ستراتیژیەتی کابینەی نوێم و بە تێگەیشتن و دیدگا و ڕوئیەکانی جەنابی سەرۆکی حکوومەت پلان و بەرنامەی هەیە لە هەموو ئاستەکاندا شارەکان گەشەسەندنی زیاتر بەخۆیانەوە ببینن ئەمنیەت و ئیستقراری زیاتری تێدا هەبێتن و دەروازەیەک و دەرگەیەکیش بی بەڕووی گەشتیاران و شوێنە گەشتیاریەکان بژانەوەی زیاتر بەخۆیانەوە ببینن بە تاکید هاتنی گەشتیار لە بۆ هەر شارێ و هەر وڵاتێک دەلالەتی پێشکەوتنی ئەو شارە نیشان دەدا و بەشێکی گرنگ دەبی لە کەسابەت و بازاڕ و ژیانی خەڵکی کاسبکاریش لە شارەکەمان ئەو ڕوو دووبارە وێڕای دەستخۆشی کردن لە تیمەکانی بەڕێبەرایەتی گشتی گەشت و گوزار و ئاسایشی بازگەکان و هەموو تیمەکانی حکوومەت لێرە کە دەبینین لە ئەرگدانە ئینشاءەڵا ساڵێکی خۆش پێشوازی دەکەین دۆخێکی باشتر لە کوردستان دێتە ئاراوە و ساڵی ڕابردوو ساڵی 23 سەرەڕای هەموو بەربەست و قەیرانەکان کە ساڵێکی زۆر